نەبوونی خزمەتگوزاری و پشتگوێخستنی گوندەکانی دۆڵی مەلەکان لەلایەن حکومەتی هەرێمەوە وایکردووە گوندەکان بەرەو چۆڵی بچن و هاوڵاتیان ڕووبکەنە شار. ئەو مارە ئەو گوندە لە هەوەلی لە هەوەلی زین سبوو لە 82 لە هەفتایەکان تقریبا ناگەیە 300 ماری بەس نییە شتەکم بوو ئەمانەکە منی تۆ لەو گوندەی دەپاڵ حەفت ماه شمارە منەوە لە بەوەی لە بوونە حتا ئەو گوندەی هیچ لە لۆ نەکرا هیچ نە خانووبەرات لۆ کرا نە تەحویلێک درا شیمیا لایەن سبوونیە لەو گوندەی دا کەس و نەگوتیا ئەرێ کاکە کوی لێدا کوی لێ لێنەدا. مەسەلەکەی ئاوەدانی گوندان بەڕۆ چۆلیاچی هیچی نەما ئێستا ئەو گوندە 50 مار بوو 15 ماری لێ ماینە خەرکە کارتیا بینی ئەڕواشتە شاری و ئاچۆ لە کات و هیچ نەمایە نە خەتمان هەیە و نە بەو شێوەی جادەوبانمان هەیە و نە هیچمان هەیە. شکستی حکومەتی هەرێمی کوردستان لە ئیدارەدانی وڵات وایکردووە تاوەکو ئێستاش هاوڵاتیان قوربانی ململانێی حزبی نێوان پارتی و یەکێتی بن و تاوەکو ئێستاش بەشێکی زۆر لە ناوچەکانی هەرێم لە ڕووی ئیدارییەوە سەر بە زۆنێکن و لە ڕووی دەسەڵاتی ئەمنیشەوە سەر بە زۆنێکی ترن، ئەمەش وایکردووە خزمەتگوزارییان پێشکەش نەکرێت و هاوڵاتیان ببنە قوربانی. زەمانی حکومەتی کو مەخزون ئیداری بۆ هەر ئەو مەخزون ئیداریە نە پارجەکە و نە چەکە لە یعنی بەڕاستی ئاوە لێ هاتێ گوندی بە 50 مار بوو 20 مارا ما ئەگەر دەسەڵاتی نەبا ئەو 20 مارەش ناما ئەویش ڕۆیشتی بووینە قوربانی یەکێتی و پارتیەرێ وەللە بەڕاستی لە بەینی وامە سۆتای زەمانی حکومەتیش هەر هەمان میسال بوو. بەڵێ ئەگەر توانن بەراورد بکەم بڵێم لەو سنوورە گوندی وامان هەبووە 80 ماڵ بوو ئێستا سی ماڵی تێدا ماوە هیوامان هەبوو 50 ماڵ بووە ئێستا تقریبا 20 ماڵی تێدا ماوە ئەمەش دەتوان بڵێن بەراورد بکەین تەواوی ئەو سنوورە سەتا سی تێدا ماوە دەتوان بەو شێوە بەراورد بکەین سەتا سی خەڵکی ئەو سنوورە ماوە لێرە. ئەگەرچی دۆڵی مەلەکان ناوچەیەکی گرنگ بووە لە سەردەمی شۆڕشەکان و خزمەتی زۆری پێشمەرگەی کردووە، هەر بەو هۆیەشەوە بووە ساڵی 1988 حکوومەتی بەعس کیمیابارانی کرد، کەچی ئێستا حوکمڕانانی کورد پشتگوێیان خستووە. تاوەکو ئێستاش بەشێکی زۆر لە گوندەکانی هەرێمی کوردستان قوربانی دوو ئیدارەیین، یەکێکیش لەو ناوچانە دۆڵی مەلەکانە، کەوا تاوەکو ئێستا بە دوو ئیدارەیی نێوان پارتی و یەکێتی دەناڵێنن و خزمەتگوزارییان پێشکەش نەکراوە. دۆڵی مەلەکان لە نۆ گوند پێکدێت و کەوتووەتە دابەشکاری سەردەمی دوو ئیدارەیی زۆنی زەرد و سەوز. لە ڕووی ئیدارییەوە سەر بە ناحیەی خەلیفانە لە قەزای سۆران کە سەر بە پارتی دێموکراتی کوردستانە، لە ڕووی ئەمنیشەوە سەر بە یەکێتی نیشتیمانی کوردستانە، هەر ئەمەش وایکردووە خزمەتگوزاری بە دانیشتوانی ناوچەکە پێشکەش نەکرێ و بەدەست خراپی ڕێگاوبان و کەمی خزمەتگوزارییەکانی ترەوە بناڵێنن، هاوڵاتیانیان ببنە قوربانی بیری بەرتەسکی حیزبی و زێدی خۆیان چۆڵ بکەن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دۆڵی مەلەکان لە ناحیەی خەلیفان.